دنیاکە دەرەوینە بێبەختە زاڵمە و دەستی وێ بخوینە هەرگاو چاوی وێ فەقیر و بەلەنگاز و دخوازێمە وەکە شێرەکی وەکە گورێکی گۆشتی مەپەرچە بکەی و مەداخۆش بکەن ئەم بوون کۆلاج بۆ ئۆلا ئەم بوون دەستەکێ خاین دنیایێ ژلێ گێرەم دەبێژن خۆدان ڕێزان و شوانە خوی ناویش بۆ بنهێمە دەرمانە کوڕێ خوا مەسیحدا قوربان دنیا راشی عشتینینە زلم و زۆری هەر دەرینە لێ دنیایی دەروینە گێریم نایێ دووخەنینە ئیسا مەسیح